خۆتان لێبێت و تەندروست باش بن لە ئەڵلقێکی نوێی کۆوارەوە هاتوینەتەوە لاتان و سەرەتای بەرنامەکەش بە گرنگترین هەواڵە هونەری و کولتوریەکانی ئەم هەفتەیە دەست پێ دەکەین. ڕۆمانی کچانی دووکەڵ و ئاگر لە سلێمانی و هەولێر بڵاوکرایەوە. ڕۆمانەکە لە نووسینی ئاڤا هۆمایە و لەلایەن شەفیقی حاجی خدرەوە وەرگێڕاوە تا سەرزمانی کوردی. ناوەڕۆکی ڕۆمانەکە باس لە ئافرەتێک دەکات کە لە خەباتی خێزانیدایە و بە شێوەیەکی فێمینیستیانە نووسراوە. ئەم ڕۆمانە ئاڤاهۆما نووسویەتی. بەڕاستی ئەوەی جیای دەکاتەوە لە نووسەرە کوردەکانی دیکە کە شتیان بە زمانی بێگانە نووسیوە لە نێو هەموو کورداندا ئەم نووسەرە ژنە بە جیانێکی فێمینیستانە نووسیویەتی. ئەو ڕۆمانەی بە ناوی کچانی دووکەڵ و ئاگر شاکەسەکانی کەسە سەرچەکانی نیوەڕۆکەی خەباتیان خەباتی چەک و قەڵەم و کامێرا هەمووی لە ڕێی ژنان لە ڕێی کچانەوە پێڕەو دەکرێت. بۆیە ئەگەر ئاڤاهۆما کە دەڵێت ئەم ڕۆمانە کرچیرۆکی ژیانی من نەبێ، بەڵام چیرۆکی ژیانی دەستە خوشکەکانمە ئیبنەماڵەکەمە ئینەتەوەکەمە. بە حەق واشە چیرۆکەکە چیرۆکی هەموو تاکێکی کووردە کە هەست بە بەرپرسیارەتی لە بەرامبەر هەموو ئەو کارە سات و شێفەڕاتانەی بەسەر کووردا هاتوون دەکات بەسەر هەموو ئەو ناژان و ناسۆرانەی لە مێژووی ٣٠ ساڵی ڕابردوودا دەڕوات و بە شێوەیەکی ناوازە و تەکنیکێکی زۆر نایاب دایڕشتووە. چیرۆکی ئەم ڕۆمانەکە باز دەکرێت هەر کەسێکی بێگانە ئەگەر بیخوێنێتەوە، ئەگەر پێشتر ناوی کوردیشی نەبیست بێ لە ڕێی خوێندنەوەی ئەم ڕۆمانە دەزانێت کورچێیە، کورتچیە، ژنی کورد چۆنە، خەمی چۆنە، ژان و ناسۆری چییە، پاشخانەکەی چۆنە، مەبەستیشی چییە، پەیامی لە ژیان چییە، بە تایبەتی لە ڕێگەی خۆڕاگری و بەرخودان. بەرخودانەکەش بە هەر سێ شێوازەکەیەوە، بە شێوازی کامێرا، بە شێوازی نووسین، هەروەها بە شێوازی چەک. هیچ لایەنێکی بۆ پرسی ڕزگارکردنی نەتەوەی یان بۆ خەبات و هەوڵ و تەقەلای پرسی نەتەوەی لەم ڕۆمانەدا پشتگوێ نەخراوە. زۆر بە شێوەیەشی نایابانە باس کراوە، هەر بۆیەشە بە زمانێکی زۆر نایابی چڕ و پڕی ئینگلیزی بە شێوێتی سیاسی ئەدەبی ئەوەندە چڕ و پڕە لە کاتی وەرگێڕانەکەدا من هەندێک تووشی تەنگ و چەڵەمە دەهاتم دەبواە بگەڕێمەوە بۆ نووسەرەکەی بۆ ئەوەی زیاتر لە مەبەستەکەی تێ بگەم، چونکە ئەو ویستویەتی بە کەمترین وشە زیاترین زانیاری لەسەر تاچی کورد بداتە دەستەوە. لە میانەی پرۆژەی ئەمرۆڤانە کار دەکەن، هونەرمەند شێروان فاتیح پێرفۆرمانسێک و ئینسلیشنێکی پیشاندا. کارەکە بە ناوی هاڕەوەیە. مانە مێناوە کە ئەگەڕێنەوە بۆ سەردەمێک وەتا دێت هەمیشەیانی شدێتە ئێرەوە و دێتیش کەڵەکە ئاوێ و من فۆکسم لەسەر ئێرەیە کە ماچەنە دیاردەیەکی هەموو دنیای گردوتەوە، شت بەرهەم دێ و کەڵەکە ئاوێ، شت بەرهەم دێ و کەڵەکە ئاوێ کە وەک باسم کرد هاڕەکە لەسەر ئەوەیە و وەکو لۆکیشن کە هەڵم بژاردووە من هەموو کادووتومە من دەست بۆ شتێکە بم کە لە خۆبەوە نزیک بێ. من چۆن بتوانم هاوار بۆستانی دارستانی بکەم لە ئەمازۆن لە هەمان کاتە حوشە و باخچەی ماڵەکەی خۆم کۆنکریت کردبێ. سەبارەت بەم کارەی من کەیسە لێرەی ئای بینن کارێکە لە دوو بەش پێکاتووە، بەشێکی ئەنستلیشنە کۆمەڵێک
بابەتی ئەوانی کە بەدەست کاری پێگرێ بۆ بەتایبەت لە کاری دارتاشیە ئەوە پەیوەندیەکی دروست کردووە لەگەڵ ئۆبجەکتێکی ترما کە تەختە ڕەشە هەر پێکاتەی ئیشەکەیە کە پێرفۆرمانسێکی لەگەڵەکەم. لە شاری هەولێر کۆڕێک بۆ شاعیر بێکەس حەمە قادر سازکرا. کۆڕەکە لەلایەن لقی هەولێری یەکێتی نووسەرانی کوردەوە ڕێکخرابوو. تیایدا شاعیر ئەو شعرانەی خوێندەوە کە لە کاتی کەرەنتینا نووسیوێتی. دەمێکە کۆڕوسی منار و هەموو ساڵەشێ دەبی ڕاوەستاوە بە هۆی هاتنی کۆڕۆنا و ئەو ڤایرۆسە نەفرەتیە دیارە ئەدەبیات و کتێب و خوێندنەوە ئەوانەش تەکانێکی بەخۆی دێتە. بۆیە من لەو فترەی کە لە ماڵ بووم توانیم کتێبەک بنووسم. لەو کتێبم کۆمەڵک دەقی تازەم نیسیە. گۆڕانکاریەکی باشم کردیە لە تێگەیشتن بۆ شعر، تێگەیشتن بۆ ژیان، تێگەیشتن بۆ مردن. ئەو کتێبە ئێستا لەژێر چاپە. ئەو ڕۆژ بۆ بۆنەی لەیەکێتی نووسەران ئەو کۆڕیان بۆ ڕێخستم. دیارە کۆڕ کۆمەڵک برادرش سپایزیانە شاریان بۆ مکەندەوە سپاسیانەکەم. ئیدی هەوڵدەم لە ئایندەی نزیکە کتێبە بڵاوکەمەوە بەسەر خوێنەرانەدا باشی بکەم. دوای کۆڕۆنا فترەکی زۆری پێچوو هەمومان بێدەنگ بوون، ژیان بێدەنگ بوو، ئینسان گۆڕا بوو، گۆڕانکاری گەورە بەنێەوە بوون. دەمەوێت لە ڕێگای ئەو کۆڕەم زارێشتر هەم خوێنەر، هەم بینەر، هەم ئەوان حەز لە ئەدەبیات دەکەن، حەز لە ژیان دەکەن، حەز لە ژینگە پارێزی دەکەن بتوانین تەسیرا بکەین. ئەمڕۆ سەرمایەکی چەند گەرم بوو، سەرما پەنجەکانی سەق کردووم، لێوەکانم لەوێ لەبم نزیک دەکەمەوە، ڕێ لە چاوەکانم دەگرم، بە پێلوەکانم دەیان دەپۆشم، کڕێوە دەبارێ، حەوشەکە دەدەزێ، من خێراتر دەڕۆم. هەر لە میانەی پرۆژەی ئەمرۆڤانە کار دەکەن لە شاری سلێمانی پێرفۆرمانسێکی هونەری بە ناوی کات لەلایەن ڕەیان یوسفەوە پیشاندرا. پرۆژەی ئەمرۆڤانە کارەکەن کۆمەڵێک نەرمەدین کە بێکەوە کۆبوونێتەوە لەسەر کۆمەڵێک بابەتی جیاواز، بەڵام لەژێر ناونیشانی کارکردن کارەکانمان نمایشەکەین بە هەر یەکە و لە دید و فکری خۆیەوە دەستی کردو بە ئیشکردن لەژێر ئەو ناونیشانە. جا لێرە ئاڤان عومەر کە ڕێخەری پرۆژەکەیەوە هەروەها خۆمان ناوخۆمانە هاوکاریەکین لە ڕێخستنی هەر کاری هونەرمەندێک، بۆ نمونە بە جیاجیا کارمان هەیە هەر لەژێر ئەو ناونیشانە و کۆمەڵە کاری تریشمان هەیە کە بە شێوەی گروپ ئەنجاممانیاوە. ڕۆژەی کات پێکاتۆ لە دووبارە بوونەوەی ئەو کاتانی کە ڕۆژانە ئێمە بەری ئەکەین هەنەجاربی ئەوەی ئاگادار بین بە کۆمەڵێک بابەت ئێمە کۆنتترۆل ئەکرین، بۆ نمونە ئەگەر ئەوە بە نمونە بێنمەوە کە ڕۆژانە ئێمە هەر یەکێکمان ئەچینە سەر کار، ئیتر ئەگەر خوێندکار بەیانەگەر لە کۆمپانیان لا شوێنێک بێت چوزانم ئیش بکات، بی ئەوەی خۆی بزانێت کاتێکی بۆ دیاری کراوە کە ڕۆتینیەک لە ژیانی دروست ئەکات بی ئەوەی خۆی بیاوێت. Thank you.
دکومنتری هارمونی پشتی جنگ لشاری قامشلو پیشندرا. ناراکی فیلمکا لسر دو هنرمندی رجاوی کردستان و لورگیوه برودوخی رجاوی کردستان پیشندرا و. فیلم سر چاوا شر سوری و شر تأثیر خوال سر جیانا هنرمنده سر جیارا چاند هنری کرد و وقت ملد کرد اما بره و زیان و ایش و درد مهنه نمنی کاری بون چاند هنر خوال آرامی پیشکش کرد در هنر کی ارجنتینی پی بیس نو پروژیک کیو لو هيا کی فاوی گلی کیات نو پیشگیری ابی پروژیک دی پی چاوا ملت کی دوخته شر ده او هنرمند کته امور موزیک دی پی وی ولاتی یعنی ولو چکی جمع سورئالیست بو جیروکا دو هنرمنده یک اربنیه چاوا اجرقا برخودانه خو نرید که بس داعش ته وی تهدید کن به جامعه استراتژی کن سر واستونه د دالقین هکت هنر موزیک بک و دو مصطفی جی هنرمند کی وک بوله کی براسیش کوبانه او مالباتا خو برای خو مجبور بن هر اندر وی کوبانه هر باکور کورستان شر چیت به اجبر شر داعش بس پیشی گود وگرن پیشی آرامیل کوبانه چید بی آمور ایما همو حد نشکانده نویرام بوه کوبانه چشتک نمایه لشاری کرکوکا و هنرمندی که گرانی بیش میوانی امده بید. علی زنگنا سالانی تمنی لخزمتی هنر و گرانی کردی دا بسر بردوا. گرانی کانی لگوی زور بمان دزرینگی توا. لمرگی دا زیادر باس لیادگاری کانی خوی و ازمونی دکات. من هنرمند علی زنگنه لسالانی حفته یک و حفته و دو و حفته و سی اوقاتانه دستم بکاری هنری کردوه لآهنگکانی شاری کرکوک بجداری مکرد اوقاتا بیانی یانزه یازاد را بو پیش مرگل کرکوک بو آهنگو موسیقا و زور بود شاری کرکوک لبروه لهمو آهنگکان دا بجداری مکرد چون با خانه ما مصاحبه سلیمانی علیه پیوندیم کرد لگل تیپی مولوی سلیمانی و من در قرداغی و ما مصاحبه علی رضا و ما مصاحبه و جاب شلوی بود لگل من بو اینتر لآهنگکانی سلیمانی زور بجداری مکرد و لگل تیپی مولوی اتوانی من یک کم گورانیم با تلفیزون گورانی برزی بالا کرد تو مار بکم برزی بالا کرد برزی بالا برزی بالا کرد برزی بالا کرد لحجیره لحجی لنجو لارا کرد لدرامای مرزا با حکاری کام جلی زنگن و شکر سالی دوان لیه کردم لدوری چی گرانی بیشی مال آغا بجداری بکم لگل کامل هنر ویجای لقی کرکوک او بو لگل باوک ما قصه هن کن چکا اسکاتا من آلبوم رنگ خبولی نا کر بلام کاغ جلی زگران هر بولای باوکمو رزامندی دا کوا بجداری بکم لو درامای مرزا بگرانی بیشی مال آغا و یکم در کوتن بو لشاشه تلویزیون سالی قبل هشتاو حوت لگل تلفیزیونی کرکو که او ساعتی پیچی باش یعنی بود تلفیزیونی کرکو بلیره تیپی موسیقی توانیم گرانی عشقی ما تو مارکم او شر تیکستی خوام و آوازی خوام و دابش کدی موسیقی که ما وسط نور دینجا بود عشقی ما بارا زرد خانه من داری بر بولی مرد زارا
عشقی ما عشان بردوام لگل کاری هنری او بوتی پیشی موسیقا من دامزان لشاری کرکوک تی پیشی بابلین رو جاوائیان پیو تی پی هندرین لسال اشتاونو گرانی های نازنازا او کردانوی چی باشی بابن او گرانی نازنازم کمار کرد لسال اشتاونو لگل تی پی هنری هندرین برهمی هنریم زور ها بلام رنگ زور به دقت نتوان بلام کامه بلام لبیس پینس تا سی کلیپ ما نبوله تلویزیونی کرکو به زور به فوتا که گوستانه و او شیطانه با بغده علیه زوری فوتا و تاکوی استش نمان دوزی و چهار سی سی دی با چهار سی دی مه بلام لو زور بین خوانه ویده کرد دوانه اینه و توسیه بو کاکنه و برمحیدین زوری لدابش کردنی موسیقاکان بشدار بوله گلمو زور گرانی هبو من که تکستکم دانا تکستکم بسیم سیاسی بو نک عشق بلان بناوی عشق وامود عشقی مسیروشی که هتا هتا نابرد و عشقی مگریه که لدلی و ناکریت و اما ایچه گوله گورانی کنم و بستی سیاسی من لبشو عشقی مسیروشی که هتا هتا نابرد و تو ها گورانی کوا بهار کوا بهار هم شهره ما نابینم بهاریشی تیابید لبرا او گورانی کوا بهار کوا بهاری شهرکم ام بهارم بیتوی کاش نواری هرکم اما شرم تکستم دانا ارما بسم شاری کرکوک بود بطلا هم لطرسا وک عشق مانور ببان عشق بابلین که بانگش مانیا نکرم تکستش چیه اما بسر عشقا دوای وی وضعی کرکوک تیکس و من اعمال کرکوک نمایم راستی سر لشیوان یک من توش بو بابانی امن باری نه همواره کرکوک و ام ظروف نه خوشی کرکوک چکه اما جاران راسته که کرکوک وقی خو ما بو آهنگ و هینی کردی و اوشتانه ایساشه سربستی اگر هش به او سربستی جاران نیه لبروی من کرکوک من جه شیتر کتو شارکت جه بیلی اوانا خلقی هنرکت شد اوانا نامین حسين خليقي ناسان دنو ليقدانوي فيلسوف بياني كان ناوروكي يكمين نسينا كاني بوا خاواني زيات اللي تشل برهمي چاب كراوا ودواي ورقرتني بروانامي دكتورا بوا بما مستايزانكو دواتر داتشيتا شاخو جياني پشمرقاتي هل دبجيرت دكتور حسين خليقي كساياتي ونوسريكي دياري كردو لولاتي سويد دجي بوكوار باس لجيانو برهمكاني دكات من 1937 لگندک بنابی سرچی لجاوروی سنا لبنمالی گوری کمان گرکانی نوچه سنا و کامیران و کرماشان لدائک بو باوکم چون که ملا بو بابی مردو دعای هنه نتوشونی بابی لدیک بنابی ماسان لبید طریقه نقشبندی هبو حجره و فقه و ملا و او هبو لبه دست من کرد به خندنی با و با پیران و ادامه رگایان و حتی اوشتا که ملا پیال دوازه علم که دوازه زانیاری یک علمی شیطه دانیه من تواهم کرد و دعای چوم با تاران امتحانه که متفرقم دا دیپلومی که ادبی مورگرد و دعای بوم با ماموستا لناوندیه تدریسم کرد یازده دوازه سال تاران بوم هتا توانیم دکترای فلسفه ور بگرم و بوم ماموستای زانکو لطوریس
تيزي دكتورا كم نوسيبنا آفرينش لروانكي فيلسوفان إسلامي وبقشتي لروانكي زانياني دنيا كاوا لدانشكاي علوم تاشكنت خلاتي بردو كتبا تا استجلو حود نوساوام هيا دبواري فلسفة ميجو كوم الناسي دين وميتودولوجي آخر كتابي شم كتابي كبناو روتي خداشناسي لميجودة كإنسان چون بيري برولاي كسيك جوا بناو خدا وچوني پرستش کردوا لتمدن جورا جورا كاني جهانا كتابي كلو چوارچوا كهستم كرد كتاب خانه كردي خاليه لو كتابانا اوش بمعنى وان يكا انسان برواي حيان يبحث ديكولي نويكي اكاديميكيه پیشکشم کرد يارا چاب نبوه بلان دو سالا آماده لبر كورونا و بارو دوخي هاتو چو هر واحش دومتوا كرد اتوانيت زبانك زندوكاتو بشرط جماريكي پسپور دابنن لأكاديمي زمانا و ديان و صدان كادر استخدام كان بقرن لدهاتكانا بطايبتي چون كزبان لدهاتكانا زندو ترتال شاركانا زباني الرساني كردي لويده سكوه ببريد بو او دهات دورانا بو او نفوتي تيكال نبي آويتا نبي نتويتا ولناو زباني عربي و تركي و فارسي دا مثلاً يكي وقت من زور كز هيا اما اما دين خو بخش او خزمتا بكين لبراو اما اركي لسر شان مانا اوانيش اركي لسر شان يعني اما ببيرو اوانيش بيارمتي بتوانين نقشك لسر ميجوي كرد لسر داهاتوی کردابنین بو نوکانی دوائیلانی کم اوان شانازی با ایمو بکن که ایمو با پی احتوانای خو من توانی من بردی بناغی جمو جولی کی زبان شناسی دابنین برگو بابتکانی ام هفته کوارمان پیشکش کردن تا هفته دهاتو بمینن بخیر و خوشی.